بەڵێ سپاس بۆ بەڕێزتان بۆم دەرفەتە. دیارە ئەمڕۆ کە لیستی مووچە ڕاگەیەندرا کە مووچەیە لە بەغاوە مووچەیەک بێ بۆ هەرێمی کوردستان، دڵخۆشییەک بە ڕووی هاوڵاتیان و ڕووگەشییەک بە ڕووی مووچەخۆران دیارە. دیارە نەهاتنی مووچە کاریگەری زۆر هەبووە لەسەر بازاڕ، بەڵام لە ئێستادا هەست دەکەی کە مووچە تێ جووڵەیەک بەناو خەڵک کەوتووە، خەڵک هەست دەکات ئومێدێکی بۆ گەڕاوەتەوە کە چکەم بەشێکی زۆری خەڵک بژێوی ژیانی لەسەر مووچەیە، خەڵکێک هەیە کرێنشینە، مناڵی نەخۆشی هەیە، بژێوی ژیانی لەسەر مووچەیە، ئەگەر بێت و مووچەکە بێت ئەو ترە بازاڕ جوڵەی تێکەوێت. باشە پێت وابێ کاک بافڵ کاتێ ڕۆشتۆتە بەغدا کاریگەری هەبووە لەسەر ئەوەی کە مووچە بێت تا چەند ئەم هەڵوێستانەی ئەم هەوڵانەی بە گرنگ ئەزانی؟ بەڵێ دیارە هەر هەوڵێک بۆ ئەوەی کە مووچەی فەرمانبەران بێت دەستخۆشی لە هەر سەرکردەیەکی سیاسیەکەین کە هەوڵی دایە بۆ مووچە سەردانەکەی کاک پاڤڵیش لەم دوایە بۆ بەغداد بەڕاستی کاریگەری خۆی هەبوو لەبەر ئەوەی کاک پاڤڵ کوڕی سەرۆک مام جەلالە مام جەلال خوا لێ خۆش بێ لەگەڵ سەرکردە سیاسیەکانی عێراقا پەیوەندیەکی باش و بتەوی هەیە هەموو شتێکش بە گفتوگۆ چارەسەرەکرێ هیچ شتێک بە هەڕەشە و قسە فڕێدان چارەسەر ناکرێ ئەمەی کە لەم دوایە کاک پاڤڵ سەردانی بەغای کرد بەڕاستی هەوڵێکی گرنگی داوە بۆ ئەوەی کە کێشەی مووچەی فەرمانبەران چارەسەر بکرێ.